کە دەبینین لە شۆشال میدیا و لە ڕاگەیاندن منداڵەکانی غەزە لە بن دار و بەرد، ئەوە هیچ لە بن دار و بەرد، بەس ئەوانی ماشن تەقریبەی بە برسیەتی ئەوانی دەم ئەوانی دەکوژرێن و پێما ئەوانە دەڕۆن ڕوحەکە و دەڕوا ئاسوودە دەبی بەڵام ئەوانی دەمینێن بە ڕەزیلی کە خۆراکیان نییە ئاویان نییە ئەوانە ئازاریان زۆر زیاترە لە بۆ مای مسلمان ئەگەر ئێمە مسلمانین و دەبی نەخمان بۆ بستێت جا ئێمە ئەگەر بە بە 250 بەشداری بکەین پێما خێرێکی زۆر گەورەیە پێما مامۆستا هەندە پێما چیلۆمە نەهێشتەوە هەمووی ڕوون کردەوە لەسەر ئەو بابەتەی بەێ وڵا هەبووە تەلەفۆنی لە بۆ کردیمە هاتی بە قورآان گوتیتی قەرداریشم پارەشی هینایە قەردارم ها لە ماڵێ خۆم قەردارم قەردم نەدایتەوە ئەو پارە هەند بەشە پارەکی هینایە لە بۆ کەمپینەی بەلێ بەردەوام دەبیت ئەوە هەنەک لە بۆ غەزەی ئەمە بەرنامەکمان دانا لەگەر ئەو لەگە مامۆستای لەگەر کاک ساڵح و برادەرانە خوا نەخواستە هەر هاوڵاتیەک نەک برێ گوندەکەمان دەوروبەریش ئەگەر سبەی خوا نەخواستە سیارەی دەحمکا پێویستی بە عەمەلیات بی پێویستی بە شتێک بی ئێمە کەمپینێکی بۆ ڕابگەیەنین کە کۆمەکی بۆ خڕکەینەوە یارمەتی بدەین بتوانین کێشەکە چارەسەر بکەین ئێمە کە پارەکە کۆبەوە هەموو ناونووسە هەموو ناونووس دەکەین ئەگەر خێرخوازێک برێ ناوم نەنووسنیان لە ئەوەی بە ناوم نەزانی کێیە ئەوە هیچ نەکو ئەمە یەک بە خۆمان ئەگەر لە هەزاری بگرە هەتا ملیۆنێکی بی ناوی دەنووسین بە ناو نووسین ئەو منداڵانەش کە بینی و زانیتیان دەبینی ئەو منداڵانەش کە زانیتیان ئەو کەمپینە هەیە ئەوجا هەیە بە 5هزار هەیە دههزارە لە گوێرەی توانای خۆی ئەگەر بە 250 بێمەوە دەزانین دوو دەفتەری نویدایە.